ئەنجامی هەڵبژاردنەکانی دوانزەی مانگی رابردوو و ئەو ڕخنانەی ئاراستەیان دەکرێت و بەشداری یەکێتی لا حکومەتی داهاتووی عێراق و چەند پرسێکی دیکە لە ماوەی دوو ڕۆژدا دوو کۆبوونەوەی بەسەرکردەکانی یەکێتی کرد. پاشتەوابوونی کۆبوونەوەکەش وتەبێژیە و حزبا ڕایگەیان. وەکو یەکێتی ئامادەن هەموو ڕێکارێکی یاسایی لە چوارچێوەی دەستوری عێراقدا بگیرێتە بەر بۆ دڵنیایی هەموو لایەنەکان لەسەر ئەنجامەکانی هەڵبژاردن. وەکو یەکێتیش کۆمسیۆن و دادگای فیدرالی چ بڕیارێکیاندا تایبەت بە هەژمارکردنەوەی دەنگەکان بەدەست ئەوە بێمنەتن. محکمەی دەستوری پێویستی بە بڕیاری پەرلەمان نییە بۆ بڕیار، یعنی پێویستی بە قراری پەرلەمان نییە. ئەم پێم وایە قراری پەرلەمان دارێ سەرۆکایەتەکەی پەرلەمان هەرسێکیان دەرنەچوون، زایدن 83 کەسی تر لە پەرلەمان دەرنەچوون. ڕەنگە بەشێکی زۆری ئەم مەوزوعان دەیگیرێ نەجینا پەرزەمان کاتی تەواو بۆ ڕۆژی تەواو بۆ هەڵبژاردن کراوەتەوە. ئێستا لە بەردەم ڕێخستنەوەی پەرلەمانی تازەی هیچ ناتوانانی بڕیارێک بدە بۆ چێ بڕیاردا و بڕیارێکی کە دەشیدا ئەوە دەکەوتە بەردەم پەرلەمانی داهاتوو. بابەتێکی دیکەی نێو کۆبنەوەکی یەکێتی سەردانی کۆی هێز و لایەنە سیاسیەکانی کوردستان بووە. لەوبارەیەوە وتەبێژەکەی یەکێتی وتی دەرگای گفتوگۆیان بۆ هەمیشە واڵایە بەڕووی هەر لایەنێکدا بێت. تایبەت بابەستنی کۆنگرەی چواری حزبەکەشیان وتی ئەو بابەتە دانراوە بۆ کۆبوونەوەکانی داهاتوو. مەسلەی دووەم بووکە مەسلەی کۆنگرە و ئێمە بە مناقەشەی مفەسەل هەموو دانی بەکارمان لێکدایەوە، هەموو یەک بووی لەسەر مەوزوعی کۆنگرە. بەڵام ئەوە خراوەتە بەردەمی هەیەتێک گفتوگوی لەسەرەکە لە ماوەی چەند ڕۆژی داهاتوو بۆ تەهدیدی ڕۆژەکەی. هەر لە کۆبنەوەکی یەکێتیدا باز لەوە کراوە کە بەرپرسی نوێ بۆ بەشێک لە مەڵبەندەکان دابنرێت لەوانە مەڵبەندەکانی دهۆک و خانەقین و کۆیە و شارەزور و گەرمیان و چەمچەماڵ. بۆ ئەم پرسەش دەبێت کۆبوونەوەی مەکتەب سیاسی و مەکتەب ڕێکخستن و جێگری سکرتێری گشتی بۆ ساز بکرێت. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.